سڵاو هاوڕێیانی خۆشەویست هیوادارم باش و تەندروست بن خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ هاتمە لاتان بۆ باسکردنی فیلم و زنجیرەکان بۆ ڤیدیۆم جارە هەوڵدەدەم خوێنێک بۆ فیلمی A Working Man کرێکار ئەو فیلمێک کە ئەکشن و هەست بزوێنە کە هەموومان کارەکتەرە سەرەکیەکەی دەناسین خۆشەویستە لەلامان ئەویش کارەکتەر جەیسن کە لە هەر فیلمێک بێت بۆی ئەکشنیەکەیەوە زیاتر خۆش خۆشەویستر بوو لە لای بینەر کە لە فیلمەکە ناوی لێڤین کەینە کارەکتەرێکە کە بیرکاری پێشووی دەستگای سوپای ئەمریکیە و وازی لە کارەکەی هێناوە ئێستا وەکو کەسێکی ئاسایی وەکو کرێکار لە کۆمپانیایەک کار دەکاتن دەیەوێت ڕابردووەکەی لە بیر باتەوە و هەم لە بیر خۆی و هەم لە بیر چواردەورەکەی و وەکو کەسێکی ئاسایی دەست بە ژیان بکات و بتوانێت ببێتە باوکێکی باوش باش بۆ تاقە کچەکەی دەبینین وەکو کەسێکی ئاسایی ڕۆژانەی خۆی بەسەر دەباتن و بەڵام کێشەی ئەو لێرەدا ئەوەیە بۆی مردنی خێزانەکەیەوە باوکی خێزانەکەی کە دەکا باپیری کچەکەی هەوڵدەدات کچەکەی لە دادگا لێ بستێنێت بۆ ئەوی خۆی بەخێوی بکاتن کە ئەوەش باپیری کچەکەی کە دەکاتە خەزوری لێڤن لێڤن کەین کەسێکی خراپ نییە بەڵام دوو هۆکار لە مێشکی خۆی داناوە کە جیسن نەتوانێت سەرپەرشتی تاقە کچەکەی بکاتن یەکەمیان بۆی ئەوەی کە خێزانەکەی مردو ئێستا لە باردۆخێکی دەرونی باشدانە و ناتوانێت کۆنتترۆلی هەستەکانی بکات و ببێتە باوکێکی باوکێکی باش بۆ کچەکەی و دووەمیشیان بۆی ئەو دەبینین کە بە کەسێکی توند و تویژی دەبینێت و بیانووی ئەوەیە کە کاتێک کە کچەکەی دەکا خێزانی لێڤن پێویستی بە با بڵێن جیسن ئاسانترە بۆ ئێمە کاتێک پێویستی بە جیسن بووە لە لای نەبووە وا بیر دەکاتەوە ڕۆژێکیش ئەو تاقە کچەی پێویستی بە باوکی دەبێت و باوکی لەو شوێنەدا ئامادە نابێت کە کچەکەی پێویستێتی بەڵام دەبینین کە لێڤن کە هەموو هەموو هۆکارێکی ژیان لە لای ئەو تاقە کچەکەیتی بۆیە هەوڵدات لە ڕابردوو ڕابکات و ژیانێکی ئاسایی دەست پێ بکات تەنیا بۆ ئەوی ببێتە باوکێکی باش و لە دادگا ئەو کەیسە ببات و وەکو بەخێوکەری تاقە کچەکەی خۆی بمێنێتەوە وەکو گوتمان خەزوری خراپ نییە بەڵام لە پشتبرچێدایە بۆ ئەوی وا بکاتن تاقە کچەکەی کە کچەکەی ئەمری خوای کردووە تەنیا منداڵێکی لە دوای خۆی بەجێشتووە لە لای خۆی بەخێوی بکاتن دەبینین کەسێکی هەژاریش نییە بەڵام لێڤن کارکتەری لێڤن لە بارودۆخێکی دارایی زۆر زۆر باشدانە بۆیە گومانەکان زیاتر لەسەر لێڤنن بۆی نەتوانێت منداڵەکەی بەخی بکاتن نۆک و خەزوری لێڤن و دەبینین کارەکتەری سەرنجمان لە کارگەیەک کار دەکات کە ژن و پیاوێکن لەگەڵ تاقە کچەکەیان ڕۆژێک گروپێکی مافیای توندڕەو ئەو تاقە کچەی دەفرێن و هیچ چارێکیان نیە و داوا لە لیڤن دەکەن کەەوە یارمەتیان بدات لە دۆزینەوەی کچەکەی سەرەتا دەڵێ نەخێر ناتوانم من وەکو کەسێکی وەکو کەسایەتی پێشوم چالاک نیمە و و بە کوردەکەی خۆمان کەسێکی ئازانیمە و ئێستا و بەتەمەندا چوومە و ماوەیەکە لەو ئیشە دوور کەوتمەوە توانای ئەوەم نییە ڕووبەڕووی ئەو گروپە بوومەوە بە سەلامەتی کچەکەتان بینمەوە بەڵام دواتر هۆکارەکان لە مێشی لێڤن هاتوچۆ دەکەن کە بەڵێ ئەو کاتێک کە کەس پشتگیری لێڤنی نەکردووە کاتێک کە لە سوپا وازیێناوە ئەو خانەوادەیە دەرگایان بۆ کردێتەوە کاتێک هەموو عاتیفە و سۆزێکی لێ بڕاوە لە چواردەورەکەی ئەو خێزانە هاتوون لێڤنیان وەکو کەسێک لە خێزانی خۆیان هەژما کردەوە بۆیە لێڤن هەست بە هەست و سۆز و بەرپسیارەتی دەکات بەرامبەر بەو خێزانە و دەڵێ بەڵێ ببورن من دەچم کچەکەتان بە سەلامەتی دەگەڕێنمەوە بڕیارێک کە بەڕاستی بڕیارێکی ئەخلاقی و ئینسانی لێڤنە بەرامبەر بەو ڕابردووی کە ئەو خێزانە لە کاتێکی زۆر زۆر خراپدا دەرگایان بەڕووی لێڤندا کردوتەوە دواتر دەبینین کەوا لێڤن دەچێت بە دوای کچەکەدا و بەڵام ئەو شتێک کە لە مێشکی خۆی داناوە ئەو گروپە زۆر لەوە ترسناکترن گروپی مافیا ڕووسیەکانن کە بەڕاستی هەم چەکداریان زۆرە و هەم توانایەکی زۆریان هەیە بۆی شکست نەهێنن بەڵام لێڤن پاشەکشە ناکات و ڕووبەڕوویان دەبێتەوە دوای شەڕێکی قورس بەڵێنەکەی خۆی دەباتە سەر و و زۆربەی گروپی مافیا ڕووسەکان لە ناو دەبات و تەنیا یەک کەسیان دەمێنێتەوە کە وا دیارە گەورەی هەموویان. بۆیە کەسێکی تووڕەیە و داوای تۆڵە دەکات. بۆیە بەو کۆتایی کە بینیمان بەڵێ ڕەنگە بەشی دووەمی زۆر دوور نەبێتن و بەشی دووەم پێویستە هەبێتن ئەو کەسە بە دوای تۆڵەدا بێت لە لێڤن و هەڵبدات هەم لێڤن و هەم چواردەورە خۆشەویستەکەی لەناو بباتن. بۆیە چاوەڕوانین، نازانین بەشی دووەمی دێت یان نا، بەڵام ئاماژەی کۆتایی فیلمەکە ئاماژە بوو بۆی کە بەشی نوێی دەبێ هەبێتن. و ئەو فیلمە ئەو بە شێوەیەکی گشتی باسی چیرۆکی فیلمەکەم کرد بۆی spoil نەبێت و ئەوانەی نیان بینەوە لێیان spoil نەبێت و بتوانن بە ئاسانی چێژی لێ ببینن. تەنیا کەمێکم لە چیرۆکەکە باس کرد و ڕووداوە گرنگەکان و چۆنێت و ڕووبەڕووبوونەوەی و ئەو شتە گرنگانی لە چیرۆکی فیلمەکەدا هەیە باسم نەکردووە. بە شێوەیەکی گشتی ئەو فیلمە کاری گروپێکی خراپەکار ئاشکرا دەکات کە ئیشیان ئەوەیە ئیشیان بە مادەی هۆشبەر و هێنان و بردنی ئافرەتە. بە کورتەکەی ئیشیان ئەوەیە پارە پەیدا بکەن بە هەر شێوەیەک بێت و کێ دەبێتە قوربانی و کێ دەکوژن و ڕێگاکەی خۆیان چۆن پاک دەکەنەوە کێشەیان نیە، گرینگ ئەوەیە زۆرترین پارە زۆرترین دەسەڵات هی ئەوان بێتن. لەوە کارەساتتر ئەوە بوو کە بینیمان بەدەر لەوەی کە گروپێکی مافیای ڕووسی زۆر زۆر بەهێز و بەدەسەڵاتن، بەڵام لەولاوە کۆمەڵێک پۆلیس هاوڕێ و هاوکاریانن کە بەڕاستی ئەوەش زۆر زۆر ناخۆش بوو و دەبینین ئەو چیرۆکانە لە فیلمەکان یەکجار یەکجار زۆرن. ڕاستە چیرۆکی فیلمەکە دووبارەیە و ڕەنگە لە چەندان فیلم هەمان بابەتمان بینی بێتەوە، بەڵام بەڕاستی وروژاندنی ئەو بابەتانە زۆر زۆر گرینگە بۆ بینەر و بە بەردەوامی باس بکرێتن بۆی بتواندرێت بابەتەکە هەندە زەق بکرێتەوە بۆی ڕێگری لێ بکرێتن. هەرچەندە دەبینین لە ئێستاماندا لە هەموو جیان بە شێوەیەکی گشتی ئیشکردن بە مادەی هۆشبەر و هێنان و بردنی ئافرەت، ئافرەت بەکارهێنانی ئافرەت وەکو کاڵایەک بەڕاستی لە ڕادە بەدەر زۆر بووە و نرخی ئینسان زۆر زۆر کەم بۆتەوە. بۆیە ئەو فیلمانە هەرچەندە چیرۆکەکەیان دووبارە و تەقلیدیە، بەڵام بە شێوەیەکی گشتی بێزراو نییە و چەند بارە سەیری بکەینەوە هەمان چێژی هەیە و هەمان توڕەییمان بەرامبەر ئەو دیاردە ناشرینانە زیاد دەکاتن. پاڵەوانەکەمان لیڤن کە کرێکارە، وەک ئەرکێکی ئەخلاقی و ئینسانی هەڵدەسێت ڕووبەڕووی گروپێکی گەورە و ترسناکی مافیا ڕووسییەکان دەبێتەوە کە هەم خۆی لەو حاڵەتەدا لە باردۆخێکی خراپدا بۆی مردنی خێزانەکەی و بۆی کەیسی کچەکەی کە لە دادگایە، بەڵام ئەو بارودۆخە دەروونیە خراپەی پاڵەوانەکەمان ڕێگر نییە لەوەی وەک هەستە ئینسانیەکانی پشتگوێ بخوات بەرامبەر بە خۆشەویستەکانی. بۆیە دەبینین بەو پەڕی وجودیەتەوە بەو پەڕی هەست و سۆزەوە بەرامبەر بە خۆشەویستانی تێدەکۆشێت، ڕووبەڕووی گروپێک دەبێتەوە، ڕووبەڕووی ئەلەنگاریەک دەبێتەوە کە کۆتاییەکەی دیار نییە، بەڵام ناوەستێت تاوەکو یارمەتی ئەو کەسانە نەداتن تا کە ڕۆژێک لە ڕۆژان یارمەتیدەری بوونە بە وەفایە بەرامبەر بە خۆشەویستانی. و ئەو فیلمە کۆمەڵێک پرسیار ئارەستە دەکات و نیشانمان دەدات کەسە چاوچنۆک و خۆپەرستەکان چەندە کاریگەری خراپیان هەیە بەسەر ئەو کۆمەڵگە و ژینگەی کە تێیدا دەژین. ڕاستە ژانەری ئەو فیلمانە، ئەو جۆرە فیلمانە زیاتر بۆ چێژبەخشینە بە بینەر، بەڵام بەدەر لە لایەنە ئەکشن و چێژبەخشیەکەی مانای جوانی هەیە. دەبینین کارکتەری سەرەکیمان پاڵەوانەکەمان لیڤن کە جێسن ڕۆڵەکەی دەبینێت هەوڵ دەدات بۆ خۆی نا بەڵکو بۆ خۆشەویستانی، کەوەش ئەو پەڕی دەرخەری هەستە ئینسانیەکانی کەسێکە لە ناو جیانێکی بەڕاستی ناشرین و پڕ تاوانکاریدا، جیانێکی خۆپەرستی، جیانێکی دەسەڵاتەکان لە لوتکە و بێهێزەکان دەبێت لە خواری خوارەوە بن، بەڵام جیسن ئەوە قوبوڵ ناکات و گریانی خۆشەویستانی بە ئاسانی بەسەریدا تێناپەڕێت، بۆیە خۆی وەکو بەشێک لەو خێزانە دەبینێت و وەکو بەشێک لەو خێزانە کە کچەکەیان ڕفێندراوە لەلایەن گروپێکی چاکنۆک و پیسەوە دەچێت ڕووبەڕوویان دەبێتەوە. بۆیە جوانترین پەیام تەنیا بۆ خۆت هەوڵ مەدە، ئەگەر دەتوانی، ئەگەر توانات هەیە یارمەتی ئەوەکانی تر بدەیت، یارمەتی چواردەورت و خۆشەویستانت بدەیت، درێخی لێ مەکە، چونکە ڕەنگە خودا شتێکی بە تۆ بەخشیبێت، توانایەکی بە تۆ بەخشیبێت، بە زوڵم لێکراوەکەی نەبەخشیبێت. زاڵمەکان هەمیشە پێویستە کەسێکی وەکو لیڤن هەبێت ڕووبەڕوویان ببێتەوە. فیلمێکی جوان بوو، ڕاستە بۆی چیرۆک و ئەکشینەکەیەوە rating ی بەلای منەوە 6.5 لە دەیە، بەڵام هەر شایەنی بینینە، شایەنی ئەوەیە کاتی خۆتی بۆ تەرخانکەی ئەگەر چیرۆکەکەشی چیرۆکێکی تەقلید و دووبارە بێت و سەدبارە بێتن بەڵام بەڕاستن جەیسن لایەنە ئەکشنیەکەی و acting ی ئەو کارەکتەرە زۆر خۆشەویستە لامان بۆیە بەکۆی چیرۆک و بەشداریکردنی ئەکتەرێکی وەکو جەیسن لەو فیلمەدا بەڵێ شایەنی بینینە. هیوادارم بینەری بن هیوادارم چێژی لێ ببینن تا ڤیدیۆیەکی تر دێم وەلاتان خواتان لەگەڵ.